کاکە جا سڵاوی لێ بێگە فەرموویت ئێرە ماوەی چەندێکە ئۆتۆمبێلت داناوە بۆ کاری ڕۆنگۆڕی؟ نزیکەی دە ساڵێکە بێ دە ساڵێکە ساڵێکە بێ بەڵێ خەریکی ڕۆنگۆڕیم لەم باشە بوارەیە. بۆ بەو شێوازە ئۆتۆمبێل چۆنە دوکانە دانەنا؟ وەڵایی بۆ مەسەلەی دوکان و شت لەوە چێ من دوکانەکە بۆ من نەگونجێ ئەم سەیارەیەم بە باشتر زانیوە لەبەرئەوەی لەم کاتەیا کرێچێتی و ئەم شانە تۆزێ قورسە بەڕاستی بەڵام ئەگەر بێت و سەیارەکە بێ بە حوکمی ئەوەی ئەگەر ڕۆژانە دە هەزارێت پانزە هەزارێ پەیاکەی ئەچێتە گیرفانمەوە بەڵام بۆ مەسەلەی کرێچیەتی و ئەم شانە تۆزێ ناڕەحەتە لەم کاتەیە خۆتە زانی وەزعی خەڵک تۆزێ نالەبارە ئیتر بە بۆنەی ئەوە ناتوانم یعنی بەڕاستی ئەگەر کرێچێتی تۆزێ قورسە تا ئێستا هیچ لایەنی پەیوەندی پێیان نەوتوی کە ئەما بێ مۆڵەتی هەبێ یاخود هیچ شتێکیان پێ نەوتوی؟ وەڵایی هیچ شتێکیان نەوتووە نەوەڵا. چۆن بوو دوکانێ دوکانێ هەبوو پێشتر؟ من پێشتر کابینەم هەبوو بەڵام بە حوکمی ئەوی شارەوانی پێیان لادامی تر کردم بەم سەیارەیە سەیارەکەم بە باشتر زانی. قورس نیە ڕۆن گۆڕین بە ئۆتۆمبێلێکەوە؟ وەڵایی قورسە بەڵام ئیتر مەعیشەتەکە تۆزێ مەجبوری لەگەڵیا بڕۆیت ڕاستە قورسێکی تیایە وەکو سەنتەر وەکو دوکان و شت نابێ بەڵام سەیارەکەش توانیومە بە حوکمی ئەوەی سەیارەکەش جێگای ئەوەی پێ بگرمەوە. ئێستا ڕۆنی باش بۆ ئەم فەسڵی کە ئێمە تیاین چی باشە بیکەینە ئۆتۆمبێلەکانمانەوە؟ وەڵی ڕۆن ئەنواعی زۆرە ئێستا بەڕاستی هەر لە ئەڵمانیا زۆری هەیە لە ئیماراتیە لە ڕۆنی ترا لە هۆڵندیە بەڵام وەکو تر ڕۆنی ئەڵمانی لە زۆربەی ڕۆنەکان باشترە کوالێتی بەرزترە. باشە ئەڵمانی ئەسڵی یەتە ئێرە؟ وەڵای تەبعەن دێ بەڵام ئیتر کولفەکەی زۆرترە یعنی بە لیتر یا بە چارەکە لیتر و چارە گەر یەکە یەک شتە بەڵێ بەڵێ زمان عامەکە و چاریش بێوتێ بەڵێ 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 بۆنە لیترێکی چەنەکەوێت وەڵای ڕۆنەزانێ سام بە حکمی ئەوەی کرێ نادەم بە حکمی ئەوەی شاگرد و شتم نییە شتێکی کەم خێر کا منەی فرۆشم یانی وەکو ئەوە نییە کابرا وەکو سەنتەرێک وەکو دوکانێک وەکو هەنێ شوێنێکی تر کابرا بە حکمی ئەوەی شاگرد و کرێ دوکان و هەموو شتێکە خاتە سەر ڕۆنەکە بە حکمی ئەوە من شتێکی کەم شتێکی ڕەمزی خێرکا من گوێم لێ نییە فرۆشم بە چیە ڕۆنی خراپ جیا بکاتەوە شۆفێرێ بۆ نە کەسێک من کەسێکم لی نازانم چۆن جیای بکەمەوە کە ڕۆنە خراپە وەڵی ڕۆن ئێسا لە بازاڕە ئەمڕۆ فێڵی زۆرە یعنی بەڕاستی بتەوێ نەتەوێ هەر لە ئەڵمانیا هەر لە هەندێ ڕۆنی ترە لە ئیماراتیە هەنێ ڕۆن هەیە کوالێتی بەرزە یعنی ئەگەر منیش نێڵێم هەنێ کەسیش نێڵێ ئەو ڕۆنە بە بە کوالێتی و بە شتێکی باشە هاتووە یعنی شتێکی بێفر و فێڵە بەڵام هەنێ ڕۆنی شێت کە دەنگدانەوەی هەیە لە بازاڕا و بەو شێوەیە وانە لە ناو ئۆتۆمبیل و لە لە ناو خەڵکە.